بەهۆی شەڕی داعشەوە ژمارەیەکی زۆر لە شوێنەوارە دێرینەکانی عێراق بە تایبەتی شوێنەواری ناوچە دابڕاوەکان و دەشتی نینەوە خاپوور بوون و لەناوچوون. بۆ ئەوەش ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی بە هاوکاری یەکێتی ئەوروپا هەوڵی نۆژەنکردنەوە و پاراستنی شوێنەواری پێکهاتەجیەکان لە عێراق و هەرێمی کوردستان دەدەن. چالاکوانێکی کۆمەڵی مەدەنیش ئەو ڕوون دەکاتەوە لە ئیسادا بودجەیەک بۆ ئەو مەبەستە تەرخان کراوە بۆ پاراستن و نۆژەنکردنەوەی شوێنەوارەکان، هەروەک چارەسەرکردنی کێشەی خاوەندارەتی شوێنەوارەکان لە هەرێمی کوردستان. بە تایبەتی دوای هاتنی گروپی تیرۆریستی داعش ژمارەیەکی زۆر لەو شوێنانە تووشی هەدم و لە ناوچوون بوون، وەرجگە لەوەش ئەوانەی هەرێمی کوردستانیش بەداخەوە پێویستە ئاوری لێ بدرێتەوە، نۆژەن بکرێتەوە، بۆیە کارەکەی ئێمە ئەم بەشی دووەمیان بریتە کێشە یاسایی هەیە لە نێوان خودی پێکاتەکان لە هەرێمی کوردستانە بۆ خاوەنداریەتی ئەو شوێنانە کە داواکەن هەریەک لەم پێکاتانە ئەم شوێنەوارە دێرینانە بگەڕێتەوە بۆ ئەسری خۆیان، ئەمانەوێ بزانین چۆن ئەتوانین لە ڕوانگەی یاساییەوە ئەو کێشەیە چارەسەر بکەن و ئەم شوێنەوارانە بگەڕێنەوە سەر خاوەنە ئەسلەکانی خۆیان. بەڕێوەبەری گشتی شوێنەواری هەرێمی کوردستانش کە بەشداری ئەو پانێڵەی کردبوو ڕایگەیان لە هەرێمی کوردستان سیاسەتێکی نوێ هاتۆتە ئاراوە بۆ پاراستنی شوێنەوارەکان، ئەوش بۆ زیاتر تێگەیشتنی لایەنە پەیوەندیدارەکان و هاوڵاتیان بەگشتی لەبارەی گرنگی پاراستنی شوێنەوارەوە. لە هەرێمی کوردستان قۆناغێکی نوێ سەبارەت بە شوێنەوار و پاراستن و هەروەها تێگەیشتنی گشتی لەسەر شوێنەوار چ لایەن هاوڵاتیان هەروەها لەلایەن دەستگا و دامەزراوەکان کە حکوومەت دەستی پێکردووە کە پێیمان وایە بەهۆی ئەو هۆکارەیە کە لە ئاستی دنیا گرنگی زۆر بە شوێنەوار دەدرێت و شوێنەوار یەکێکە لە پرسە گرنگەکان و مەسەلە گرنگەکانی دنیا دیارە ئەو شەپۆلی مەسەلەیە گەیشتۆتە لای ئێمە کە ئێمە لە ئیدارەی شوێنەواری هەرێمی کوردستان هاوکاری و هەماهەنگیمان لەگەڵ دەیان زانکۆ و پەیمانگا پرۆفیسۆر لەسەر ئاستی هەموو دنیا هەیە. هەر لەو پانێڵەدا کە ژمارەیەک لە ئەندامانی پەرلەمان ئامادەی بوون، ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و شارەزایان و پسپۆڕانی شوێنەواری پێشنیاری ئەوەیان کرد کە یاسایەکی تایبەت لە پەرلەمان ئامادە بکرێت بۆ چۆنێتی پاراستنی شوێنەوارەکان، بە تایبەتی کێشەی گەڕانەوەی خاوەندارەتی شوێنەوارەکان لە هەرێمی کوردستان کە بەتەنها بە یاسا چارەسەر دەکرێت. سیروان حوسێن، کورسات نیوز، هەولێر.